سەرچاوە ئاویانی ئێمە و تایبەت کە ئێستا من باسیەکەم، ئەگەر لە ڕووی ئاویانەکانەوە بێت، بەشێکی زۆریان ئەو جۆرە بەکارهێنن کە ڕاستەوخۆ ئاوی ئاوەڕۆی تێڕژاوە، ئەمەش خۆی لە ڕووی تەندروستیەوە ڕێگە پیراو نییە کە ئاوی کشتوکاڵەکانی پێبن، چکێکم هەنێک ئاوی ئاوەڕۆ خۆمان زانین چەنەها جۆر نەخۆشی بەکتری تێدایە کە ئەبێتە هۆکاری بڵاوبوونەوەی کێشەی تەندروستی لە ناو جوتیارەکان و ئەو کەسانی کە بەرکەوتیان هەیە لەگەڵ ئاوەکە ڕۆژانە بەکاری هێنن. و لە ڕووی خواردنەوەشەوە ئەگەر دیقەت بین، ئەو ئاوانەی کە ئێمە ئەیکڕین، تەنانەت لە دەبەکانیشە، بە دەگمەن تێستی بەکتری لەسەر نییە، واتە لە ڕووی تەندروستی ڕاستە لە ڕووی کیمیاوی کۆمەڵی شیکاری کیمیاوی لەسەرە، بەڵام بە ئەوەی کە ئەڵێن ئێمە ئاوەکە بە ئۆزۆن تەعقیمەکەین یاخود جۆرێک لە تەعقیمی بۆ ئەکەن، ئیتر تێستی بەکتری ناکەنە سەر دەبە ئاوەکە. بۆیە لێرە گرنگ بوو جارێکش ئەو جۆرە شیکاریانەش بخرایەتەوە سەر ئەو ئاوانەی کە ڕۆژانە بۆ خواردنەوە بەکارهێنرێن لە ناو بازاڕەکان یاخود لە ماڵەکانە. ڕاستی من لەم ماوەیە ئەوەشی کە وەکو بەگلەیی دائەنێم، هەنێ لایەن هەڵسان شیکاری ئاویان ئەکرد بۆ ماڵان، بەڵام شیکاری بەکترۆلۆجیان نەئەکرد بۆ ماڵەکان، هەر شیکاری TDS واتە Total Dissolved Salt، pH ئاوەکە، مەجموعی شیکاری سەرەتایی کیمیایی بوو کە ئەمە ئەوەی دەرنەئەخست کە پێمان بڵێ ئاوەکە ئایا بەڕاستی هۆکاری بڵاوبوونەوەی نەخۆشیەکان لە ڕێی ئەمەوەیە یاخود نا. بۆیە ئەتوانم بڵێین کەمتەرخەمییەک هەیە لەو بوارەیە، بەڵام هیوادارین وردەورە بەرەو باشتر بکرێت، ئەمیش ئەگەڕێتەوە بۆی کە خەڵکی چەندێک هۆشیارە لە شێوازی بەکارهێنانی ئەو ئاوەی ڕۆژانە بۆ خواردنەوە بەکارئێنێت. ئاو تایبەتمەندیکی خۆی هەیە، self purification ی پێ ئەڵێن، خۆی توانای خۆپاککردنەوەی هەیە، واتە ئەگەر من لە شوێنێکا سەرچاوەیەکی مادەی پیس بخەمە ناو ئاوی ڕووبارێکەوە، بە تێپەڕبوونی مەودایەکی زۆر ئاوەکە توانای ئەوەی هەیە دووبارە خۆی پاکاتەوە، ئەگەر هاتوو چەند جارێک تووشی ئەم بەرکەوتنی پیسبوونە نەبێتەوە، ئیتر هەر جۆرێک سەرچاوەی پیسبوونەکان بێت. بەڵام ئاوی دوکانیش خۆ ڕاستەوخۆ نایاتە ناو ماڵەکەی منەوە، ئاوی دوکان بە چەند فلتەرێکا تێپەڕێ، پاکسازی بۆ ئەکرێ، عەمەلیەی chlorination ی بۆ ئەکرێ، لە خەوشخاڵ پاکەکرێتەوە، لە ڕووی بەکترۆلۆجیەوە تێستی بۆ ئەکرێ، ئنجا تەوزیعاتەکە ئەچێتە ماڵەکانەوە. واتە ئەتوانم بڵێن ئەم ئاوە پاکسازیەکی تەواوی بۆ ئەکرێ، ئنجا لە شەبەکەی تەوزیعاتی ماڵانە بڵاوەکرێتەوە. بەڵام ئەمە مانای ئەوە نییە کە ئێمە سەرچاوە ئاوەکانمان پیس بکەین بۆی کە ئاوی زێرابی تێکەڵ بکەین، ئەمە لە هەموو سەر ئاستی عالەمە ئەمە کفرێکە، ئەگەر هاتوو هەر وڵاتێک ئاوی ئاوەڕۆی خۆی ڕاستەوخۆ بکاتەوە سەر ئاوی ڕووبارەکان نابێ، ئەبێ پێش خستنەوە سەر ئاوی ڕووبارەکان تۆ ئەم ئاوی ئاوەڕۆیە پاکسازی بۆ بکەی، بیگەینتە ستاندەرێک، ستاندەرێکی جیهانی دانراوە بەو پێوەرە بەراوردی بکەی ئنجا کۆتایی بیخەیتەوە سەر ئاوی ڕووبارەکان. ئەو کاتە کە کردتەوە سەر ئاوی ڕووبارەکان، جارێکی تر کە تۆ ئاوی ڕووبارەکە بەکارئەهێنیتەوە ئاسانتر پاککردنەوە و سیستمی پاکسازی بۆ ئەکرێت وەک لەوەی کە تۆ چی ئەکەیت ڕاستەوخۆ ئەو ئاوەڕۆی خیتە سەر ڕووبارەکە و دوای جارێکە ڕووبارەکە پاک بکەیتەوە. و هەنێک لە وڵاتان لێت نەشارمەوە ئاوی ئاوەڕۆکانیان ڕاستەوخۆ بۆ بەکارهێنانەوەی ڕۆژانە بەکارئەهێننەوە بۆ ئەیگەیەننە مەرحەلەیەکی پاکسازی دووبارە پاککردنەوە بەکارهێنانەوەی کە هیچ کێشەیەکی بەکتری و نەخۆشی و بایۆلۆجی و کیمیاوی نییە و ئاوە چ بۆ ئاودان چ بۆ بەکارهێنانەوەی ڕۆژانەی خەڵکی خۆیان. ئاوی پاشەڕۆکان ئێستا ئێمە تانجەرۆمان هەیە لێرە لە سلیمانی و لە دوکانیش خۆیان مەنتیقەی دوکان هەموو ئاوەڕۆکانیان چێتەوە سەر زێی دوکان لەوێ بڵێین لەسەر ڕووباری دوکانە. لێرەش ئێمە تانجەرۆمان ئاوی زێرابی سلیمانی و ئەم مەنتیقەی سلێمانی هەمێ چێتەوە سەر تانجەرۆ، تانجەرۆش چێتە سەر دەربەنی خان. کەواتە هەردوو سەرچاوە ئاویەکانمان کە ئێمە بەکاری هێنین هەردووکیمان بە ئاوی ئاوەڕۆ پیس کردووە، کە ئەمە خۆی بەپێی هیچ ستاندەرێک نابێ ئاوی ئاوەڕۆ ڕاستەوخۆ بڕژێتە ناو ئاوی ڕووبارەکانەوە، ئاوی سەر زەوییەوە، ئەبێ پێش ڕژانە ناو ئاوی سەر زەوی مەرحەلەیەک هەیە پێوترێ پاککردنەوە، دووبارە چاککردنەوەی ئاوەکەیە، واتە تۆ ئاوەکە پاک ئەکەیتەوە، پاکسازیەکی بۆ کەی، ئەو کاتە کە بە پێوەر و ستاندەرا تێپەڕی ئینجا ئەیخەیتەوە ناو ئاوی ڕووبارەکە. ئەوەی کە لێرە کەمتەرخەمێکەیە لایەنی بەرپرسە، کەمتەرخەمە بەرامبەر بەوەی ئاوی ئاوەڕۆکان ڕاستەوخۆ چێتەوە سەر ڕووبارەکان، لەبەرئەوەی کە تا ئێستا لە قایمەی ئەولەویات لە پێشینەی ئەوانا نەبووە کە ئیش لەسەر ئەم بابەتە بکەن، کە ئێمە وەکو ژینگە دۆستان و وەکو ڕێکخراوە ژینگەیەکان وەکو ئەکادیمستەکان چەنەها ساڵە توێژینەوە لەسەر ئەم بوارە ئەکەین، ئەچینە کەناڵەکان وەک ئەم کەناڵی بەڕێزتان و چەنەها کەناڵ تر باسمان کردووە، توێژینەوەکانمان بڵاو کراوەتەوە، کۆڕ و سیمینارمان بۆ کرا، بەس بەداخەوە یانی گرنگیەکی ئەوتۆیان نەیاوە بەم بابەتە چونکە بابەتی لە پێشتر هەیە، بەڵام من تەوەقوع ئەکەم ئیتر لەم ساڵانە بەرەو دواوە گرنگیەک بەن بەم بابەتە، ئەویش لەبەر خۆشحاڵی خۆیان نیە ئەم شتە بکەن، لەبەر ئەوەی کە ئیتر گوزە. ئیتیجاهی عالەمی وا ئەخوازێ کە ئیجبار ئەکرێن هەموو وڵاتێک ئەبێ بچێتە ژێر ئەم سیستمەوە، ژێر ئەم پرۆسەیەوە، ئەم پۆلیسیەوە کە ئاوەکانیان پاکسازی بۆ بکەن ئینجا بیخەنە ناو ئاوی ڕووبارەکان و ئەگینە تووشی لێپێچینەوەی یاسایی ئەبن ئەو وڵاتە ئەگەر هۆکارێک بێ بۆ پیسکردنی ئاوی سەر زەوی. پرۆسەیەک یاخود یاسایەکی تایبەتمان نییە، ڕاستە خۆی وەکوو یاسا جێگیر کراوە یاسای ژینگەیەکان و یاسای پاراستنی ئاو، بەڵام کاری پێ نەکراوە، چونکێکم ئەگەر کاری پێ بکرێت ئەمانە ڕوو نایەن، واتە ئەگەر کاری پێ بکرایە سەرەتا ئاوی ئاوەڕۆکان پاکسازی بۆ کرا ئنجا ئەکرایە ئاوی سەر زەویەوە ئەکرایە ئاوی ڕووبارەکانەوە یاخود پاراستنی ئاو قەومی واتە ئاسایشی قەومیە یانی نەتەوەییە کە تۆ ئەبێ پارێزگاری لێ بکەی بە هەموو شێوازێ چونکە ئەگەر من ڕووبارێک بەشی سەرەوەی ئاوەکەی پیس کەم ئەم پیسیە ئەگات تا شەتڵ عەرەب ڕە تا دامێنی ئاو ڕووبارەکە ئەچێ بۆ عێراق لەبەرو ئەم مادە پیسکەرە تۆ ئەیگوازیتەوە جا بەر کەوتنەکانیش ئێمە ئەوە نیە بڵێم لە پۆینتێکا یەکێک لە شارەکانمان ئەم سیستمی پاکسازیە ئەکا نەخێر هەموومان وا فێرکراوین کە ئاوەڕۆکانت کەینەوە سەر ڕووبارەکان بۆیە هەرێک لە ئاستی خۆمان مادەیەکی پیسی ئەڕژێینە ناو ڕووبارەکە وای لێکەین ڕووبارەکە بە تەواوەتی ئەشێوێنین ئەمە وەکو quality ئاوەکە بەڵام لە ڕووی quantity شەوە کەمیەتی ئاوەکانیش ئەوتا ئێمە ئاگادارین لە ئێران و لە تورکیا چەنەها جۆر بەنداو دروست کراوە واتە ئاستی ئاوەکە کەمیەتەکی دابەزیوە ئەو حەجمە ئاوەمان نییە ئێستا لەبەر دەستا کە ئێمە بتوانین بەردەوام چی بکەین ڕۆژانەی پێ پڕکەینەوە پێویستەکانی ڕۆژانی پێ پڕکەینەوە بۆیە لە ڕووی quantity شەوە ئاوەکانمان مستەوایان دابەزیوە ئەمەش خۆی وا ئەکا کە مستەوای ئاو دابەزی مادەکانی کە لە ناویا کۆبوونەتەوە لە ڕووی پەیتەکەیانەوە بەرزەبێتەوە واتە concentration ی مادەیەکی پیسکەر لە حەجمی ئاوێک بۆ نمونە ئەگەر 50 لیتر بێ کەمتر دیارە وەک لەوەی ئاوێک ئەگەر 10 لیتر بێ واتە تەرکیزی مادە پیسکەرەکانیش بەرزەبێتەوە ڕێژەکانیان توانای ئەوە نییە کە ڕوونی کاتەوە بۆیە کاریگەریەکانیان زیاتر دەرئەکەوێت لەسەر تەندروستی هاوڵاتیان. هەنێ هۆکاری تر هەیە کە بە سەرچاوەی پیسکەریان دائەنێن بۆ ئاوی سەر زەوی، یەکێک لەوانە کشتوکاڵکردنی زۆری بەردەوامە کە هۆکارێکە بێ بۆی کە برا جوتیارەکان گەر بە شێوەیەکی نەزان نازانستی پەینی کیمیایی بەکار بێنن یاخود قڕکەر بەکار بێنن قڕکەری چ گژوگیا بێت چ واتە مێروەکان بێت ئەمە هۆکارێکە بێت لەسەر زەویەکە ئەنیشێت ئەمە ئەکە کە خاکی کشتوکاڵەکەشت بۆ تێک با و لە کاتی فەزلی باراناویشە ئەشۆرێتەوە ئەچێتە تەبەقاتی خوارەوەی خاکەکە و ئەشچێتە چی چینی ژێر ئاوی ژێر زەوی و هەروەها بەشێکیشیانی لەسەر ئاوی سەر زەوی ئەڕواتە ناو ئاوی ڕووبارەکان و هۆکارێکی بۆ پیسبوونی ئاوی ڕووبارەکان ئەمە وەکو ئەو پێویستیانی کە لە کشتوکاڵکردنا بەکارێن و بەشێکی تری لە مادە پیسکەرەکان ئەو هەموو کارگانەن کە لەسەر دۆخ ڕێڕەوی ڕووبارەکان دروستکراون یەکێک لەوانە کارگەی چەولمەکانە یاخود غەسالەکانە ئەمانە وا ئەکەن کە بەشێکی زۆر ئاوەکە لە ڕووی quality و دەرەجەی حەرارەی ئاوەکە لە ڕووی پێکهاتەکانیەوە بشێوێنێ واتە هەموو شێوازی سروشتی ئاوەکەت بۆ تێکەیە ئەمە هۆکارێکی تر هۆکارێک تری بەشێکی زۆری لە کارگە پیشەسازیەکان دەرهاویشتەکانی خۆیان کاتێک کە ئامێرەکانیان سارد دەکەنەوە ئاوە گەرمەکەی کە ئامێرەکەی پێ سارد دەکەنەوە ڕاستەوخۆ دەرهاویشتەکەی خەنەوە سەر ئاوی ڕووبارەکە ئەمەش جارێکی تر لە ڕووی پلەی گەرمی ئاوەکەت بۆ ئەگۆڕێ کە پلەی گەرمی ئاوەکەی بۆ گۆڕی کۆمەڵێک کێشەی تر بەدوای خۆیا دروست ئەکا بۆ ئاوەکە کە هۆکارێکی بۆ پیسبوونی ئاوەکە. هەمووی لە هەرێمی کوردستان ئەم ئەمانی باسم کرد سەرچاوە پیسکەرانە هەمووی لەسەر لێواری ڕووبارەکانی هەرێمی کوردستان بەدی ئەکرێت. شەرت نییە ڕاستەوخۆ من کە سەوزەیەکم خواردوو ئەمە هۆکار بێ بۆی کە لەڕێی ئەو ئاوەی کە ئاویراوە من تووشی ئەو نەخۆشیە بووم چکێکم نەخۆشیەکە لە زۆر بواری ترا ئەتوانێت بگوازرێتەوە هەنێک کات ئەم ئاوانە بەکارێنن لە حەوزی گەورەیە ڕائکێشرێت ئەچێ بۆ بیناسازی بەکارئەهێنرێ زۆر کات تەنها کرێکارێک لە ئەسنائی ئەوەی کە بەرکەوتیە بەم ئاوە پیسە بۆ بیناسازی بەکارێن ئەگەر ئەم نەخۆشیە وەربگرێ گوازەرەوە ئەبێ بۆ کەسانی تر بۆیە یەعنی زۆر کات ناتوانی بڵێی سەرچاوەکەی بەس لە ڕێی سەوزە خواردنەکەی خۆی ئاویانی سەوزەوات بە ئاوی ئاوەڕۆ ئەمە بە تەواوەتی قەدەغە کراوە یەعنی ڕێگە پێیراو نییە لە ڕووی ئەوەی کە تەندروستی و بەکترۆلۆجیەوە ئەبێ ئاوەکە شیکاری بۆ بکرێ ئەو کاتە بێت ئاودانی پێ بکرێ بەڵام بەداخەوە ئێمە لە ڕووی شیکاریەوە ئاودانمان پشتگوێ خستووە بۆ شیکاریە بەکترۆلۆجیەکانی کەمتر بۆ ئەنجام ئەیرێ وەک لە ئەوەی کە زیاتر. تەرکیز ئەخەینە سەر شیکارە کیمیاویەکان و فیزیایەکان بۆ لایەنی ئاوەکە. بۆیە ئەمەش گرنگە ئیزافە بکرێتە سەر پێکهاتەی ئاوەکە. بۆیە ئەتوانین بڵێین ڕاستەخۆ نا نەک هەر سەوزەکان بەڵکو ئەو شێوازەی تری بەکارهێنانی ئاوی ئاوەڕۆکانیش هەر هۆکارێکە بێ بۆ گواستنەوەی نەخۆشیەکە و بڵاوکردنەوەی. ئاوەکانی هەرێمی کوردستان هەموو سەرچاوەکانمان پیس کردووە ئێمە یانی ئێمە ڕاستەخۆ لەناو مەترسیەکەین چونکە سەرچاوەکانمان پیس کردووە بە چیشا ئەزانین پیسمان کردووە لەبەرەوە هیچ پرۆسەیەکمان نییە بۆ پاکردنەوەی ئاوی ئاوەڕۆکانمان لە هەموو شوێنێکە ئاوی ئاوەڕۆکانمان ئەچێتەوە سەر ئاوی ڕووبارەکان بۆیە پیسمان کردووە. هەموو کێشەیەک لە سەرەتایە چارەسەرکردنەکەی ئاسانترە وەک لێ بگەیتە دۆخێکی قورستر لەبەرەوە لە ئێستایا و ئەمەی ئەمساڵیش ڕووی یا و چەنەها جاری تریش دووبارە بووەتەوە ئێستا ئەمە چەند جارەیە ئیتر ئەمە یەکێکە لەو ئاگادارکردنەوانەی کە ئەبێ ئیتر ئێمە لە ئێستایا تەواو ئەمە بگەینە بنبەستێک و ڕێگەچارەی خێرا دانێین بۆ دووبارە پاککردنەوەی ئاوی ئاوەڕۆکان پێش ئەوەی تێکەڵی ئاوی سەر زەوی بنەوە.